سلاو بەڕێزان لەوانی ئەم جارەدا باسی پلەیس هۆڵدەر دەکەین. سەرەتا دەچینە سەر بەرنامەی ڤیژوەڵ ستۆدیۆ و پاشان یەک پلەیس هۆڵدەر زیاد دەکەین بۆ ناو بەرنامەکەمان. کاتێک ئێمە ئەم تولبۆکسانە کە دروست دەکەین، لە ڕێگەی کۆدەوە یان لە هەر شوێنێکا دروست دەکەین، پێویستمان بە شوێنێک هەیە کە تێ هەڵگرین. یەکێک لەو شوێنانەی کە ئێمە تێ ئەتوانین ئەم تۆڵانەی تێ هەڵگرین بریتێ لە پلەیس هۆڵدەر، بەتایبەتی لە کاتی دروستکردنی ئەم تولبۆکسان لە ڕێگەی بەکارهێنانی کۆدەوە. بۆ نمونە بای یەک دوگمە دروستکەین، بۆتن 1 یەکسانە بە نیو بۆتن، بۆتن 1 دۆت تێکست یەکسانە بە نێکست. بۆ نمونە بۆتن 1 دۆت باکگراوند کەلەر یان فۆر کەلەر یەکسانە بە کەلەر دۆت ڕێد. بۆ نمونە پلەیس هۆڵدەر مانەیە پلەیس هۆڵدەری 1 dot controls dot add و ناوی ئەم بۆتنە بنووسین بۆتنی 1. ئێستاتە ئەگەر ئەم پلەیس هۆڵدەرە نەبێت، ئەگەر ئەم پلەیس هۆڵدەرە ئیهمال کەین بیکەین بە کۆمێنت، بەم شێوازەی کەین بە کۆمێنت و پاشان ئەم بەرنامە ڕانەکەین، دەبیتین ئەم بۆتنە لە هیچ شوێنێکی ئەم پەیجەدا دەرناکەوێ. بۆچی؟ چونکە ئێمە نەمانتە لە کوێ دەرکەوێ و چۆن دەرکەوێ، وەکو ئەم شێوازە وایە. بەڵام ئەبین لە هیچ شوێنێکا دەرنەکەوە. بەڵام کاتێک ئێمە ئەم بەشەی بۆ زیاد دەکەین، واتە پلەیس هۆڵدەرێکدا دەنێین و ئەم پلەیس هۆڵدەرە کە دامە ناو پلەیس هۆڵدەری 1 زیادمان کردووە، پاشان ئێمە ئەم بۆتنەی کە دروستمان کرد زیادمان کرد ناو پلەیس هۆڵدەر، کە ئێستا کاتی لە کاتی ڕانکردنا دەبینین بۆتنەکەمان دەردەکەوێت. بەم شێواز ئەبینین بۆتنەکەمان دەرکەوت. شتی کەی بۆ زیاد دەکەین؟ بۆ نمونە ئەگەر بمانەیە نێکست بکەین یان بمانەیە نووسینێکی بۆ زیاد بکەین، توانین بنووسین پلەیس هۆڵدەر پلەیس هۆڵدەری 1 دۆت کۆنترۆڵ دۆت ئاد نیو لیترال کۆنترۆڵ بی ئارێکی دەدەینێ و بی ئارەکە دووبارە دەکەینەوە بەم شێوازە و دەشتوانین دوای ئەمە شتێکی کەی بۆ زیاد کەین. بۆ نمونە ئەگەر بمانەوێت نووسینێکیش بۆ زیاد کەین، بۆ نمونە توانی بنووسین ئیمیل ئەدرێس، بۆ نمونە توانین برێکێکی تری بۆ دروست کەین، توانین دوگمەی دووەم دروست کەین یان لەیبڵێک دروست کەین یان هەر شتێکی تر یان تێکستێک دروست کەین. بۆ نمونە توانین بڵێین تێکست بۆکس تی ئێکس تی یەکسانە بە نیو تێکست بۆکس تی ئێکس تی دۆت تێکست یەکسانە بە هەلۆ ئێڤریبۆدی تی ئێکس تی دۆت پاک کەلەر یەکسانە بە ڕێد کەلەر دۆت یەکسانە بە گرین یەلۆ. ئێستا ئەگەر ئەمە ڕەن بکەین ئەبینین ئەمانە زیاد نابێت. بۆچی؟ چونکە ئێمە ئادمان نەکرێتە ناو پلەیس هۆڵدەرەکەەوە. دەبینین دوگمەکە زیاد بوو، ئەم دوگمە یەکەمە زیاد بوو، بۆتنی یەکەم زیاد بوو و ئیمیل ئەدرێس ئەمەش زیاد بوو و بریکەکان ئەم دوو بریکش لێرە کرا و ئەم بریکش بەدڵنیاییەوە کرا و بەس دیار نییە. بەڵام ئەم تێکستە نەکراوە چونکە ئێمە زیادمان نەکرێ ناو پلەیس هۆڵدەرەکە. ئێستا ئەمە زیاد دەکەین ناو پلەیس هۆڵدەرەکە پلەیس هۆڵدەری 1 dot controls dot add txt دووبارە ڕانی دەکەینەوە. دەبینین ئەمیش زیاد دەبێتە ناو بەرنامەکەمانەوە و ئەشتوانین بۆ جوانترکردن یەتوانین بریکی تریشی بدەینە. ئەمە سوودی پلەیس هۆڵدەر بوو بە شێوەیەکی گشتی کە ئێمە ئەتوانین ئەم ئامێرانە ئەم تۆڵانە دروست بکەین و تۆڵبۆکسەکان دروست بکەینەوە و پاشان بیان خەین ناو پلەیس هۆڵدەرەوە. تاوانەی داهاتوو، خواتان لەگەڵ.